پەیامی ئەو جارەم بۆ خوشکانە، ڕووم لە هەموو ئافرەتێکی ژیر و لێزانە. دڵنیاش بە ئەم پەیامە بۆ بەختەوەری خێزانە، دەی هیوام وایە خوشکی بەڕێز تۆش قەدری بزانە، ئەگەر بۆ جارێکیش بێ سەرنجی بدە و گوێی لێ بگرە، دڵنیاش بە جێبەجێکردنی زۆر ئاسانە. ئەگەر دەتەوێت ڕەزامەندی دڵی پیاوەکەت بەدەست بێنیت و ماڵێکی ئاسوودە و کامەرانت هەبێت، گوێ لەو بەسەرهاتە بگرە. ژن و پیاوێک تۆزێک لێیان بۆ دەمەقاڵە، پیاوەکە وتی دەچمە دەرەوە. ئافرەتەکەش زۆر ژیر و لێزان بوو، وتی ئەگەر چوویە دەرەوە پیاوەکە زوو بێرەوە بۆ ماڵەوە. پیاوەکە گوتی بۆچی؟ گوتی چونکە ماڵمان تاریک دەبێت و کارەبای ماڵمان دەکوژێتەوە. پیاوەکە گوتی چۆن؟ ئافرەتەکە گوتی چونکە تۆ کارەبای ماڵی، ئەگەر ئەتۆ چوویە دەرەوە و لە ماڵ نەبووی، ماڵەکەمان تاریک دەبێت وەکو ئەوەی وایە کە کارەبامان نەبێت. ئیدی پیاوەکە زۆر کەیفی بەخۆی هات و خۆشحاڵ بوو، کاتێک کە چۆ دەرەوە زوو گەڕایەوە بۆ ماڵەوە و کاتێکیش کە هاتەوە ماڵەوە کێشەکە کۆتایی هاتبوو و بە ئاسوودەیی بەیەکەوە دانیشتن و زۆر ژیانیان خۆش و ئاسوودە و کامەران بوو. هیوام خۆشی و سەلامەتی هەموو لایەکتانە.